السلام عليكم، من ديانا قاسم لقلت أنا بركني بابتي فيسيولوجي للكتشري كم داباتي بيشكي غلازات فيسيولوجي وهروا فيسيولوجي خانا كانكي Introduction to the human body ناس عندنا إلاش يمبرو Physiology is the study of the body's functions Physiology زانستيك اللي يكون نودر بعد كان إلاش يمبرو فتكار Well anatomy deals with the structure of the body لكاتك دا anatomy معملا لقل بيكاتا كان إلاش يمبرو دكات ودا إلاش يمبرو لجي بيكاتوان The two anatomy and physiology are closely interrelated ودا physiology و anatomy دوبابة بيودي كنزي كان بيكوهيان The body's ability to perform many of its functions changes gradually over years طبعا علاج معظم داني زوريك لأتك كاني بتفربوني الصا ياخد بتفربوني تمن كم ده بيتهم In general, the body performs its functions less well at both ends of life, infancy and old age. بالشوية قشتي لش لهردو كتا كاني تمن ده لش يمروف زور باشي أنجك كاني أنجام هذا وتعالى كاتي بيريو كوربيديا. Organ system the body covering system organ كانوا دا باشيني جستا. Integumentary system consists of skin, hair, nails and various glands. وتا السيستم يتوكاري ياخد سيستم يرشالي بيقدر لبس وقجوني نوكو رشين جورا وجورا كان they cover the body أول بلاش دا portion six changes outside the body حسب قران كاري كان يدرو جسد هكن and helps regulate body temperature يرمتي رخصني بليجر ميلاش دودن support and movement بالبشتي وجولا skeletal system is made up of bones and ligaments كون داني اسكابيكر بيقدر لإستكو بستركان it supports the body كبالبشتي لاش دكن stores inorganic salt خوينا organic هالدقرن and houses blood forming tissue شانا كان يدرس كن يخان لخو دقرن muscular system consists of muscle that provide movement posture سيستمي مسؤول كي ياخد كون دامي مسؤول كان بيك ديت لمسؤول كان كجولو دوخي جستي دابين دكن وتشعوزي لاش دياري دكن integration and coordination يقرتنو اما هايجي ياخد كنجاندن nervous system consists of brain, spinal cord, nerves and sense organ واتاك كون دامي دمار بيك ديت لم يشكو بربري بشتو دمار كان وروا الدم يرمتي ديركان كاخد عندها مكاني هست It integrates information from receptors and sends impulses to muscles and glands واتا زانيري كان لورقد كانوا وردقريتو عقداري دانيريد بمسؤولك كانوا هروا رجينا كان endocrine system include glands that secrete hormone and integrate metabolism رجيني الجرلانك أو رجلانا دقريتو يعني متي درداني هرمونا كان دردان مروا زند تشاليكي كان رك دخل Transport gas cardiovascular system made up of heart blood vessels معناتها ضللوا لك قدام بيك ديت اللي ضلوا لك يعني خير disrupts O2 and nutrients through the body while removing wastes from cell أكسجين وما دخوراكي كان بسر لجد هدا باش دكنو والهم أكايدا باش معو كان لخانا كان دردكن lymphatic system consists of lymphatic vessels lymph node thymus and spleen lymph كوندا بيك ديت لا لينفا لولا كانوا لينفا جريوس سايموسو صبر It drains excess tissue fluid and including cell of immunity لينفا كوندا بشلي زيادة شانا كان دردكات خانا كان برقلي لخوة قلوا تاتي سيلو بيسيل absorption and excretion وهذا هالمجين ودردان digestive system made up of mouth, esophagus, stomach, intestine and accessory organ وهذا كون دامي respected لدمو سورنشكو قدو ريخو لكانو عندما يرمتي دركان It receives breakdowns and absorbs nutrients بعد خوراكي كان تقدر شكينتو هالي عندما جد وهذا يرمتي تكشكاندني خوراكان دا respiratory system changes gases between blood and air وهذا كون دامي راس ألوغوري غازا كان دكات لنيوان خانو هوا دا واتم بس مال غازا كان أكسجين ودان أكسيد كربونك أكسجين هل دامجون ودان أكسيد كربون ده كان urinary system consists of kidneys, ureters, bladder and urethra removes wastes from blood and helps maintain water and electrolyte balance واتاكو عنداني ميسبيك دير لا قرشي لكان ياخد كليا كان بوريني زوميزلدان كباش معو كان لخوين دردكن ويرمتي باراستني خاصنجي أو electrolyte كان دردن reproduction زوربون reproductive system produce new organism وهتاكو عندامي زاوزي وتشينيو دخاتو ياخد زيدوري نيو برهم دينين male reproductive system وهتاكو عندامي زاوزيني لنا consists of testes accessory organs and vessels that conduct sperm to penis
نێرە کە ئەندامی زاوزێ پێک دێت لە کە ئەندامی زاوزێ و ئەندام یارمەتی دەر ولولەکان کە سپێرم دەگوازنەوە بۆ چوو یاخود ئەندامی زاوزێ نێرینم. Female protective system consists of ovaries, uterine tubes, uterus, vagina and external genitalia. مێرکە ئەندامی زاوزێ پێک دێت لە هێلکەدان و بۆڕی منداڵدان و زێ و ئەندامی زاوزەی دەرەکی. Metabolism and hemostasis واتە زیندە چالاکی و هاوسەنگی. Metabolism is all of chemical reactions and physical processes that take place within the body. زیندە چالاکی بریتیە لە هەموو کارلێکە کیمیاییەکان و گۆڕانکاری فیزیاییەکان کە لە ناولەشدا ڕوودەدەن. It includes all characteristics of life. هەموو تایبەتمەندیەکانی ژیانش لە خۆ دەگرێت. Hemostasis it is a maintenance of a stable internal environment inside the body. واتە هاوسەنگی بریتیە لە پاراستنی ژینگەی ناوەوەی لەش. Which is regulated through the control system which have receptor, a set point and effectors. کە لە ڕێگەی سیستەمی کۆنترۆڵ واتە سیستەمێکی کۆنترۆڵ کراو هەیە کە وەرگرەکانیان ڕێک دەخات و خاڵێکی دیاریکراوی کاریگەریان هەیە. Example hemostatic mechanisms that regulate body temperature. بۆ نمونە زیندە چالاکیەکانی هاوسەنگی یارمەتی ڕێخستن پلەی لەش دەدەن. Characteristics of life process تایبەتمەندیەکانی ژیان یاخود پرۆسەی ژیان. Movement it has types within the body on circular level and on muscular level. جوڵە جۆرەکانی جوڵە لە ناو جستەدا هەیە. دوو جۆر جوڵەمان هەیە. کلێکشان لە ئاستی خانەی داواتە جوڵەی خانەکان و ئۆتریانش لە ئاستی ماسوولکەکان داواتە جوڵەی ئێمە ڕۆشتن و دانیشتن. Responsiveness detects changes in internal or external environment and react to that change. وەڵام دانەوە گۆڕانکاری لە ژینگەی ناوەوەی لەش یان دەرەوەی لەش دیاری دەکات و کاردانەوە بەرامبەر ئەو گۆڕانکاریانە هەیە. Growth increase in size either increase in number of cells or increase in size of each cell. گەشە واتە زیادبوونی قەبارە یان زیادبوونی ژماری خانەکان یان زیادبوونی قەبارەی هەر خانەیەک. Reproduction زۆربوون new organism or new cell یاخود زیندەوەری نوێ بەرهەم دێت یان خانەی نوێ بەرهەم دێنێت. Respiration uses oxygen removal of CO2 هەناسەدان هەڵمژین و بەکارهێنانی ئۆکسیجن و دەرکردنی دوانەوەکسیدی کاربۆن. Digestion breakdown of food into smaller forms هەرسکردن تێکشاندنی خۆراک بۆ شێوەی سادەتر یاخود پارچەی ورد. Assimilation change nutrients into chemically different forms واتە شیکردنەوەی مادە خۆراکیەکان بۆ شێوەی جیاوازی کیمیایی. Absorption هەڵمژین movement of substance through membranes and into fluids هەڵمژین جوڵی مادەکانە لە ڕێگەی پەردە بۆ ناو شلەمێنەکان. Excretion دەردان یاخود دەرکردن removal of metabolic wastes واتە دەرکردنی پاشماوەی زیندە چالاکیەکان. Differentiation developmental process by which unspecialized cell change into specialized واتە جیاکردنەوە پرۆسەی گەشەکردنە کە بەهۆیەوە خانە ناتایبەتمەندەکان دەگۆڕن بۆ خانەی تایبەتمەند. Maintenance of life پاراستنی ژیان life depends on availability of a following form in the environment. ژیان پێویستە بە بەردەستبوونی ئەمانەی خوارەوە واتە بۆ ئەوی لە ژیان بەردەوام بێت پێویستیمان بە چەند شتێک هەیە لەوانە. Water, nutrients, food, oxygen, heat, pressure واتە ئێمە بۆی لە ژیان بەردەوام بێت پێویستیمان بە ئاو مادە خۆراکیەکان و خواردن و ئۆکسیژن و گەرمی و پەستان هەیە. Each individual uses hemostatic mechanism to keep body levels within a normal range. هەر تاکێک میکانیزمی هاوسەنگی بەکاردێنێت بۆ ئەوەی ئاستی لەش لە مەودای ئاساییدا بهێڵێتەوە. Inorganic compounds of importance پێخات نائۆرگانیەکان کە گرنگن. Water یەکەم شت ئاومان هەیە make up 16 to 75% of the body لە 60 بۆ 75 لەش پێک دێ ئاوە پێک دێت. It is solvent
for transport of nutrients in the blood, excretion of wastes in urine. توێنەرەوە بۆ گواستنەوەی مادە خۆراکیەکان لە خوێندا و دەردانی پاشماوەکان لە میزدا. lubricant mucus in the digestive tract واتە چاوەرکەر یاخود مادەیەکی ژینجە کە لە کۆندامی هەرستایە بە تایبەتی لە ڕێخۆڵەکان دەکات یارمەتی جوڵی خۆراکەکان دەدات. prevent sudden changes in the body temperature absorbs body heat evaporation of sweat ڕێگری دەکات لە گۆڕانی کتوپڕ لە پلەی گەرمی لەشدا و گەرمی لەش لە بەهەڵمبوونی ئارەقەدا هەڵدەمژێت. water compartments the location of water within the body واتە بەشی ئاو شوێنی ئاو لە لەشدا. شوێنی ئاو دوو شوێنمانەی intracircular extracircular ناو خانە و دەروی خانە و بەشی ئاو لە ناوەی خانەدا لە 165 لەش پێک دێنێت و لە دەروی خانەدا لە 135 ئاوی لەش پێک دێنێت. پلازمامانێ پلازما in the blood vessels پلازما لە ناو لولەکانی خوێندا. lymph in lymphatic vessels لیمفەکان لە ناو لولەکاندا. tissue fluid شلەی شانەکان in tissue space between cells لە نێوان شلەی شانە لە بۆشای نێوان خانە و شانەکاندا. specialized fluids synovial fluid cerebrospinal fluid aqueous humor in the eye and others شلەی تایبەتمەندمان هەیە وەک شلەی جومگەکان شلەی مێشک و بڕبڕی پشت و شلێکشمانەی ناو چاوەتە و تایبەتە و لەگەڵ چەند شلێکی ترە کە باس نەکراوە. دووەم شت ئۆکسجینمان هەیە 21% of the atmosphere essential for cell respiration breakdown of food molecules to release energy. ئۆکسجین لە 121 بەرگەهەوە پێک دێنێت و پێویستە بۆ هەناسەدانی خانەکان و تێکشکاندنی بەشەکانی خۆراک بۆ دەردانی وزە. cell respiration the energy producing process of cell واتە هەناسەدانی خانەکان پرۆسی بەرەمێنانی وزەیە. carbon dioxide produced as a waste product of cell respiration glucose plus O2 main CO2 and H2O and ATP and heat واتە توانۆکسیدی کاربۆن وەک بەرهەمێکی پاشماوەی هەناسەدانی خانەکان بەرهەم دێت کە لێرەدا گلوکۆز لەگەڵ ئۆکسجین کارلێک دەکەن و دوانۆکسیدی کاربۆن و ئاو وزە و گەرمی بەرهەم دێنن. acid bases and pH ترش و تفت و پێوەری pH pH scale range پێوەرەکانی pH لە 0 بۆ 4 دەیە. pH کە 7 بوو واتە سروشتیە نەترشە نەتفتە وەکو ئاو لە 7 بچووکتر بوو ئەسیدە ترشە لە 7 گەورەتر بوو ئەلکاینە تفتە. both systems maintain normal pH by reacting with strong acid or strong bases to change their substance that do not greatly change pH. بافەر pH ئاسایی واتە ڕێژەی pH ئاسایی دەپارێزێت بەکارلێکردن لەگەڵ ترشە بەهێزەکان یاخود تفتە بەهێزەکان بۆ گۆڕینی ئەو مادە. pH زۆر ناگۆڕ. trace elements minerals needed by the body in small amounts شوێنی توخمەکان ئەو کانزایانەی بە ڕێژەیەکی کەم لەش پێویستی پێێتی. organic compounds of importance واتە پێکاتی ئۆرگانیکی گرنگ. all contain covalently bonded carbon and hydrogen atoms and perhaps other elements that include carbohydrate CHO and lipids and proteins واتە هەمویان ئەتۆمی کاربۆن و هایدرۆجینی هاوبەش یان تێدا و ڕەنگە توخمەکانی تریشان تێدا بێت لەوانەیە کاربۆهیدرات و چەوری پرۆتینەکان. لێرەدا خشتێکمان هەیە کە باسی جۆرەکانی کاربۆهیدرات دەکات لە لەشدا. ناوی کاربۆهیدراتەکە ناوی جووری کاربۆهیدراتەکە لەگەڵ فەنەکشتنەکەی ئەرکەکەی. مۆنۆسەکەرایت سینگل شوگەر واتە شەکرێکی تاکە. مۆنۆسەکەرایت یەکێکە لە جۆرەکانی کاربۆهیدرات کە شەکرێکی تاکە
و سێ جۆری هەیە گلوکۆز و فرکتۆز و گالاکتۆزمان هەیە. ئەرکەکەی most important energy source for cell گرنگترین سەرچاوی وزەیە بۆ خانەکان. ئەرکی دووەمی converted to glucose by the liver واتە لەلایەن جگەرەوە هەڵدەگیرێت دەگۆڕێت بە گلوکۆز then uses for energy production دواتر بەکاردێت بۆ بەرهەمهێنانی وزە. دیسەکەڕایت دەبڵ شوگەرە واتە جووتە شەکرە یاکێکە لە جۆرەکانی تری کاربۆهیدرات. سێ جۆرمانش هەیە سوکەرۆز و لاکتۆز و ماڵتۆزمان هەیە کە ئەرکی ئەویش present in food digested to monosaccharide which are then used for energy production. دیسەکەڕایت لە خۆراکدا هەیە و هەرز دەکرێت بە مۆنۆسەکەرایت واتە بۆ تاکە شەکر دواتر بۆ بەرهەمهێنانی وزە بەکاردێت. ئۆلیگۆسەکەرایت فیو شوگەر واتە شەکرێکی کەمە ئەرکی from self antigens on cell membranes important to permit the immune system to distinguish self foreign antigen pathogen واتە دژەتان لەسەر پەردەی خانەکان دروست دەکات و گرنگە بۆ ڕێگەدان بە سیستەمی بەرگری و بۆ جێکردنەوەی تەنە نامۆکان یا خودۆکاری نەخۆشی. پۆلیسەکەڕایت دەستمەنی شوگەرەوەتە شەکرێکی زۆرە ڕێژێکی زۆرە سێ جۆرمان هەیە ستارچز گلایکۆجین سلێلۆز. Starches found in plant foods digested to monosaccharide and uses for energy production. یەکەم دانە نیشاستەمان هەیە ستارچز واتە نیشاستە کە لە خۆراکە ڕۆکەکاندا دەمێنرێت و هەرز دەکرێت بۆ مۆنۆسەکرایت و بەکاردێت بۆ بەرهەمهێنانی وزە. دووەمیان گلایکۆجین strong from excess glucose in the liver and skeletal muscle. گلایکۆجین شێوازی هەڵگرتنی گلوکۆزی زیادەیە لە جگەر و ماسوولەکانی ئێسکە پێکەردا. Cellulose part of plant cell wall provide fiber to promote peristalsis in colon واتە سليلۆز لە دیواری خانی ڕووکدا هەیە بۆ دابینکردنی ڕیشاڵ بۆ بەرەو پێشچوونی خۆراک لە قۆڵۆندا. Cell physiology فیسیۆلۆژیای خانە Cell is the smallest living basic structural and functional unit of life. All cells have plasma membrane, cytoplasm, cytosol, and organelle within the cytoplasm. خانە بچووکترین یەکەی پێکهاتنی کارایی ژیانە و هەموو خانەکان ئەمانەیان تێدا هەیە. پلازما ممبرن پەردەی پلازما سایتۆپلازما و ئۆرگانیلە بچووکەکان کە ناو پلازمادا هەن هەنێک ئۆرگانمان هەیە ناو پلازمادا. Human cell خانەکانی لەشی مرۆڤ هەر خانەیەک ئەمانی تێدا لایسۆسۆم ڕایبۆسۆمەکان ناو پلازمەتۆڕ پەردەی خانە دەستگای گۆڵچی ناوک مایتۆکۆندری دێن هەر یەکەیان باسەکەین و باسی ئەرکەکانەکەین. پلازما سێڵ میمبران سترەکچەر پلازمای خانە و پێکهاتی پەردەی خانەیە. It is the boundary between extracircular fluid and intracircular fluid واتە سنووری نێوان شلەی دەروی خانە و شلەی ناوی خانە جیا دەکاتەوە. It compounds of پێکهاتووە لە فۆسفۆلیپید واتە جوتەچینی شەوری are arranged into layers with their hydrophobic fatty acid tails to interior of membrane and their hydrophilic polar heads on inner and outer surface. جوتەچینی چۆری پێک دێت لە دوو چین لە دەشە چۆریەکان و دژە ئاون و سەرە جەمسەریەکان ئاو دۆستن لەسەر ڕووینە و دەرەوە واتە ئاو هەڵەمژن بەڵام جوتەچینی چۆری ئاو هەڵنامژن. Proteins are another important component. There are two types of protein. پرۆتینەکان پێکهاتەیەکی تری گرنگن. دوو جۆر پرۆتین هەیە. Peripheral proteins that do not protrude into phospholipid layer but adhere to intracircular face of membrane. پرۆتینە دەوروبەرەکان کە دەرناچن بۆ ناو جوتەچینی چۆری
بەڵام بەڕووی ناوەوەی پەردەی خانەکە و دەلیکشن. Some of phospholipid and integral proteins have CHO chains attached to them forming glycolipids and glycoproteins. هەندێک لە فۆسفۆلیپیدەکان و پرۆتینە یەکگرتووەکان زنجیرەی کاربۆهیدراتیان هەیە کە ئەوان بە گلایکۆلیپید یان گلایکۆپرۆتین پێک دەهێنن. Same cholesterol is also found within cell membrane component of membrane slowly driven past one another so making membrane fluid. هەروەها کۆلسترۆل پێکهاتێکی پەردەیە و هێواشی شێوەش بەیەکدا تێپەڕ دەبن و دەبێتە هۆی دروستبوونی شلەی پەردە. The function of membrane protein are ئەرکەکانی پرۆتینەکانی پەردە بریتیە لە یەکەم provide receptors site of chemical messengers such as hormones and neurotransmitters واتە NT. دابینکردنی شوێنی وەرگرت بۆ نێردراوە کیمیاییەکان وەکو هۆرمۆنەکان و گواستراوە دەماریەکان. دووەم ئەنزیمەکان catalyzes reaction near the membrane. ئەنزیمەکان کارێکەکانی نزیک پەردە هان دەدەن. سێیەم canal protein are constantly open to allow passage of various solutes all the times. There are ion channels specific for potassium, sodium, calcium, and chlorine, as well as canals that are non-selective for cations or anions. کەناڵی پرۆتینەکان بەردەوام کراون بۆ ئەوەی ڕێگە بدەن بە تێپەڕبوونی مادە جووە و جۆرەکان بە بەردەوامی. کەناڵە ئایۆنەکانیان کە تایبەتن بە پۆتاسیۆم و سۆدیۆم و کالسیۆم و کلور و هەروە ئەم کەناڵانە دیاریکراو نین بۆ کەتایۆن یاخود ئەنایۆن. Gated canals they have tightly regulated pores that can be gated, opened or closed in response to local changes. کەناڵە دەربازدارەکان کولەکانیان بە توندی ڕێکخراوە کە دەتوانێت بکرێن وێنان بخرێن لە ئەنجامی وەڵامدانەوەی گۆڕانکارە ناوخۆییەکان واتە ناوەیلش. Voltage gated canals gated by alterations in membrane potential. کەناڵەکانی ڤۆڵتیە کە بۆی گۆڕانکاری لە کارەبای پەردەی خانەکەدا دەکرێنەوە یاخود دادەخرێن. Ligand gated canal opened or closed in response to external ligand واتە کەناڵەکانی لیگاند ئەکرێنەوە یا ئاخرێن لە ئەنجامی وەڵامدانەوەی توخمە دەرێکیەکان وەکو هایدرۆجین و نایترۆجین or internal ligand وەکو توخمە ناوخۆیەکان intracircular لە ناو خانەکاندا وەکو کالسیۆم و جیپرۆتینە. کەناڵەکانی لیگاند واتە کەناڵی توخمەکان ئەو کەناڵانن کە توانای ڕژانی زۆر زیاد دەکات کاتێک هەندێک جۆری توخمی کیمیایی بە پێکهاتەی پرۆتینە دەبەسترێت لەژێر کۆمەڵەیەکی گەورەی وەرگری گواستراوە دەمارەکان کار دەکەن. Mechanosensitive canals opened by mechanical stretch that play an important role in cell movement. هەستیارەکانی میکانیکی کە بە کشانی میکانیکی دەکرێنەوە کە ڕۆڵێکی گرنگ دەبینن لە جوڵەی خانەکاندا. Motor molecules are proteins that pull membrane proteins and cause circular movement. بەشی جوڵەی ئەو پرۆتینانن کە پرۆتینەکانی پەردەکە ڕادەکێشن و دەبنە هۆی جوڵەی خانەکە. Glycoprotein function in circular identification. گلایکۆپرۆتینەکان لە ناسینەوەی خانەکاندا کار دەکەن. Cell adhesion molecules comes bind one cell to another. مۆلیکۆلەکانی لکاندنی خانەکانەوە بەشێکە خانەکان بەیەکەوە خانەیەک بە خانەیەکی ترەوە دەبەستێتەوە. Carrier proteins هەڵگری پرۆتینەکان integral proteins that bind to specific molecules change their configuration and transport them to the other side of the membrane. پرۆتینی هەڵگر پرۆتینە یەکگرتووەکان کە بە بەشی تایبەتیەکانەوە دەبەسترێن و پێکهاتەکانیان دەگۆڕن و دەیانگوازنەوە بۆ دیوەکی تری پەردەکە. Cytoplasma is watery solution of minerals, gases, organic molecules and cell organelles. گیراوەیەکی ئاویە لە کانزاکان و گازەکان دامە ئۆرگانیەکان خانە ئۆرگانیەکان پێکهاتووە.
Cytosol is the water portion of cytoplasm and chemical reaction take place within it. Cytosol بەشی ئاوی سایتۆپلازمایە و کارلێکە کیمیاییەکان لە ناویدا ڕوودەدەن. Cytoplasmic organelles are intracircular structures bonded by their own membranes and have specific functions in circular metabolism. ئۆرگانیلەکانی سایتۆپلازم پێکهاتەی ناوخانەی بە پەردەیەک دەوردراون و ئەرکی تایبەتیانە لە زیندەوەرێکی خانەکان. They include لەوانە nucleus, mitochondria, ribosome, endoplasmic reticulums, Golgi apparatus, lysosome, and others. لەوانە ناوکو مایتۆکۆندریا و تۆڕی پلازما و ڕایبۆسۆمەکان و دەستگای گۆڵجی و لایسۆزۆم و ئەوانی تر. Nucleus ناوک all human cells have a nucleus except for RBC واتە هەموو خانەکانی لەشی مرۆڤ ناوکیان تێدایە جگە لە RBCەکان. It lies within cytoplasm and is bonded by nuclear membrane with many pores. ناوک لەناو سایتۆپلازمادایە بە پەردەی ناوکی دەوردراوە و چەندین کونیلەی تێدایە. It is containing one or more nuclei and chromosomes. واتە ناوکو چەند کڕۆمۆسۆمێکی تێدایە. Nuclei from ribosome RNA and rRNA which becomes part of ribosome. ناوکەکان RNA پێک دەهێنن کە دەبێتە بەشێک لە رایبۆسۆمەکان. It is control center of cell because it contains chromosome made of DNA and protein. ناوەندی کۆنتڕۆڵکردنی خانەیە چونکە کڕۆمۆسۆمی تێدایە و کڕۆمۆسۆم لە DNA لەگەڵ پرۆتین دروست کراوە. DNA is a genetic code for characteristics and activities of the cell. DNA کۆدێکی بووماوەییە تایبەتمەندی و چالاکیەکانی خانەی تێدایە. A gene is a genetic code for one protein. جین بووماوەی بریتیە لە کۆدی بووماوەی بۆ یەک پرۆتین. Endoplasmic reticulum ER. It is a network of membranous tubules that extend from nuclear membrane to cell membrane. ناوپلازماتۆز بریتیە لە کۆمەڵێک بۆرچکە و تورگەی پەردەیی کە وەکو ڕێگایەک لەناو خانەدا کار دەکات کە بە ناویدا گەردەکان لە شوێنێکی خانەکە بۆ شوێنێکی تری دەگوازرێنەوە. Rough ER has numerous ribosomes on its surface, whereas smooth ER has no ribosomes. ناوپلازماتۆز دوو جۆرمان هەیە. ناوپلازماتۆز دلوس کە رایبۆسۆمی لەسەر ڕۆکەی نییە و ناوپلازماتۆری زبر کە رایبۆسۆم لەسەر ڕۆکەی هەیە. Connection passageway for transport of materials within the cells. ڕێوڕێوی گواستنەوەی مادەکان لەناو خانەکەدا. Synthesis of lipids by smooth ER. دروستکردنی چاوەڕێکانە لەلایەن ناوپلازماتۆری دلوسەوە. Ribosomes small structure made of protein and rRNA. رایبۆسۆمەکان پێکهاتەی بچووکن لە پرۆتین و rRNA دروست کراون. Some are founded on rough ER while others float freely within cytoplasm. هەندێکیان لەسەر ناوپلازماتۆری زبر دەبینرێن لە کاتێکدا هەندێکی تریان بە ئازادی لەناو سایتۆپلازمادا دەستوڕێنەوە. فەنەکشەڵ ئەرکەکەی site of protein synthesis شوێنی دروستکردنی پرۆتینە واتە ڕایبۆسۆمەکان هەڵدەستن بە دروستکردنی پرۆتینەکان. Proteasome it is an organelle that is made of enzyme protease enzyme. ئۆرگانیلێکە کە لە ئەنزیمەکانی پرۆتێز پێکهاتووە. Function site of destruction of all or damaged proteins into peptides or amino acids which may be used again for protein synthesis on ribosomes.
شوێنی لە ناوچوونی پرۆتینە کۆنەکان تێکچۆکانە بۆ پێپتید یان ترشە ئەمینەکان کە ڕەنگە دووبارە بۆ دروستکردنی پرۆتین لەسەر ڕایبۆسۆمەکان بەکار بهێنرێنەوە. Proteasomes are particularly important during cell division in embryo. پرۆتیازۆمەکان بە تایبەتی گرنگن لە کاتی دابەشبوونی خانەکان. ئیمبۆر واتە کۆرپەلە. گۆڵچی ئەپارتەس واتە دەستگای گۆڵچی series of membrane sacs پێک دێت لە زنجیرێکی کیسی پەردەیی. function ئەرکی چیە دەستگای گۆڵچی؟ synthesis of carbohydrate واتە دەستگای گۆڵچی ئەرکی دروستکردنی کاربۆهیدراتە. packaging of materials for secretion from the cell. Small size for Golgi membrane break off and fuse with cell membrane, releasing substance to the exterior of cells. Exocytes پاکەتکردنی مادەکانە بۆ دەردانی لە خانەکەدا و کیسە بچکەکانی پەردەی گۆڵچی دەشکێنێت و لەگەڵ پەردەی خانەکاندا دەتوێن و مادەکان ئازاد دەکەن بۆ دەرەوەی خانەکان. مایتۆکۆندریا oval organelles bonded by a double membrane واتە مایتۆکۆندریا ئۆرگانێکی هێلکەییە کە بە دوو پەردە دەوردراوە. They contain their own genes in a single DNA molecules mitochondria DNA and mDNA. جینی خۆیان لە یەک مۆلیکۆڵی DNA لە خۆ دەگرن. مایتۆکۆندریا پێک دێت تاکە جینێکی DNA واتە هەر مایتۆکۆندریایەک یەک DNAیەک لە خۆ دەگرێت. function ئەرکی چیە؟ site of aerobic cell respiration ATP production شوێنی هەناسەدانی هەوایەکانە و بەرەمێنانی ATP واتە وزە. Lysosome single membrane structure that contain digestive enzyme بە یەک پەردەیەک لایسۆزۆمەکان بە یەک پەردەیەک دەوردراون و ئەنزیمەکانی هەرسیان تێدایە. function structures located just outside the nucleus پێکهاتەکەی دەکەوێتە دەرەوەی ناوکەوە. function organize the spindle fibers during cell division. Spindle fibers are contracting proteins واتە ڕێخستنی ڕیشاڵی کۆبووەیە لە کاتی دابەشبوونی خانەکاندا ڕیشاڵی کۆبووە بریتیە لە پرۆتینی گرژ بوو. cilia and flagella mobile thread like projection through the cell membrane واتە وەکو هێڵێکی تاریک وایە لەسەر پەردەی خانەکە. function ئەرکەکەی ئەرکی cilia flagella چیە؟ cilia sweep materials across the cell surface. For example, cell laying the following tubes. cilia مادەکان بە سڕی خانەکەدا دابەش دەکات و بۆ نمونە خانەکانی ناوپەشی جۆگەی ڤاڵۆ. flagellum provides motility ability of the cell to move. The only human cell with a flagellum is the sperm cell. flagellum جوڵەی خانەکە دابین دەکات تاکە خانی مرۆڤکە. flagellum یان خانی سپێرم. movement through cell membrane جوڵە لە ڕێگەی پەردەی خانەیەوە. water and small non-charged molecules like O2 crossing lipid portion of membrane easily. ئەو مۆلیکۆڵە بچووکەکان بێبارگاویەکان وەکو ئۆکسجین و جوتەچینی چەوری بە ئاسایی دەبڕن. ions charged molecules and large molecules cannot cross easily. هەندێک ئایۆنەکان مۆلیکۆڵ و بارگاویەکان و مۆلیکۆڵی گەورەکان واتە پارچە گەورەکان ناتوانن بە ئاسانی پەردەی خانەکان ببڕن. some mechanism by which substance either or live cell require energy active transport. Other do not passive transport. Some mechanism require carry proteins, other do not. هەندێک میکانیزم کە مادەکان بەهۆی دەچنە ناو خانەکان یاخود دەردەچن پێویستیان بە وزە هەیە. گواستنەوەی وزەی چای هەندێکی تریانش پێویستیان بە وزە نیە واتە گواستنەوەی پاسڤە.
هەندێک میکانیزم پێویستیان بە پرۆتینی هەڵگر هەیە و هەندێکی تریشیان پێویستیان پێی نییە. Active transport carry mediated process that require ATP and can move substance and against it and concentration gradient. گواستنەوەی چالاک پرۆسەی گواستنەوەی پەردەیە کە پێویستی بە ATP هەیە دەتوانێت مادەکان لە کاتی چڕبوونەوەدا بچڵێنێت. Passive transport membrane transport process that do not require circular energy ATP. گواستنەوەی ناچالاک پرۆسەی گواستنەوەی پەردەیە کە پێویستی بە وزەی ATP نییە. Diffusion بڵاوبوونەوە molecules that readily cross plasma membrane enter or leave cell by division. ئەو مۆلیکۆڵانی کە بە ئاسانی بە پەردەی پلازما تێپەڕ دەبن لە ڕێگەی بڵاوبوونەوە دەچن ناو خانەکانەوە یاخود دەردەچن. A substance will tend to move from an area of high to low concentration toward equal distribution. It diffuses down its concentration gradient. مادەیەک دەیەوێت بجوڵێت لە ناوچەیەکی چڕی بەرزەوە بۆ ناوچەیەکی چڕی نزم بەمەش دەوترێت دەڵاندن واتە دابەشکردن بە یەکسانی و ڕۆکی چڕبوونەوەی خۆی بۆ خوار و بڵاو دەبێتەوە. Example gas exchange in lungs. CO2 concentration is low in alveolar air, high in blood, and thus CO2 will diffuse from high to low concentration from blood into air in alveolus. بۆ نمونە ئاڵوگۆڕی گازەکان لە سیەکاندا چڕی دوانۆکسیدی کاربۆن لە کۆندەمێ ناسەدا کەم دەبێتەوە کە بەرزە لە خوێندا بۆم جۆرە دوانۆکسیدی کاربۆن بەڵاو دەبێتەوە لە ناوچەیەکی چڕی بەرزەوە بۆ ناوچەیەکی چڕی نزم لە خوێنەوە بۆ هەوای کۆندامی هێناسە. Osmosis دەڵاندن it is the diffusion of water across a membrane. Water will move from high to low area of concentration. بریتیە لە بڵاوبوونەوەی ئاو بەسەر پەردەی خانەدا ئاو لە ناوچەیەکی چڕی بەرزەوە دەگۆڕێت بۆ ناوچەیەکی چڕی نزم لە چڕبوونەوەدا. The more solid in solution, the lower concentration of water in that solution. تا تواوە لە گیراوەیەک تا زیاتر بێت چۆڕی ئاو لە گیراوەکەدا کەمتر دەبێتەوە. A solution with higher solute concentration is hypertonic. A solution with lower solute concentration is hypotonic. گیراوەیە کە چڕی تواوەی زیاتر بێت بە هایپەرتۆنیک ناو دەبرێت. گیراوەیە کە چڕی تواوەی کەمتر بێت بە هایپۆتۆنیک ناو دەبرێت. If two solutions have the same concentration, isotonic. ئەگەر هەردوو گیراوەکە هەمان چڕیان هەبوو پێی دەوترێت isotonic. Water will move from a hypotonic to a hypertonic solution. ئاو لە گیراوەی هایپۆتۆنیکەوە دەگۆڕێت بۆ گیراوەی هایپەرتۆنیک. Facilitated diffusion ئاسانکاری بۆ بڵاوبوونەوە. Facilitated diffusion. Both simple and facilitated diffusion involve a substance following its concentration gradient. هەردوو بڵاوبوونەوەی سادە و ئاسانکراو مادەیەک لە خۆ دەگرێت بە دوای ڕۆکی چڕێکیدا دەگەڕێت واتە ڕێژەی چڕێکی. If the substance is lipid soluble, it readily passes through membrane. ئەگەر مادەکە لە چۆریدا بتێتەوە ئەوە بە ئاسانی بە پەردەی خانەکەدا تێپەڕ دەبێت. If it is not lipid soluble in it crosses membrane wall only with a specific carrier protein through facilitated diffusion. ئەگەر مادەکە لە چۆریدا نەتوێتەوە ئەوە تەنها لەگەڵ پرۆتینێکی هەڵگر تایبەت دا بە پەردەکەدا تێپەڕ دەبێت لە ڕێگەی بڵاوبوونەوەی ئاسانکراوەوە. Neither simple diffusion nor facilitated diffusion require the cell to expend energy because the substance moves down its concentration gradient. نەبڵاوبوونەوەی سادە و نەبڵاوبوونەوەی ئاسانکراو پێویستی بە بەکارهێنانی وزەی خانە نییە چونکە مادەکە دەچێتە خوارەوە واتە لە ڕۆتی چڕبوونەوەکەی داواتە چڕێکی دادەبەزێت. Cell diffusion دابەشبوونی خانە. The process by which new cells are formed for growth, repair and replacement in the body. It includes
ئەو پرۆسەیە کە خانە نوێیەکان بەهۆی دروست دەبن بۆ گەشەکردن و چاکردنەوە و گۆڕین لە جستەدا. diffusion of nuclear material دابەشکردنی مادەی خانەیی. diffusion of cytoplasma called cytokinase واتە دابەشبوونی سایتۆپلازما. all cell in the body somatic cell except those that give rise to egg and sperm gametes reproduce by mitosis. هەموو خانەکانی جستە جگە لە هێلکە و سپێرم گەمیتەکان دروست دەکەن بە کەمەدابەشبوون سایتۆکیناز زۆر دەبن. stage of mitosis قۆناغەکانی کەمەدابەشبوون بوون بریتی لە ئینترافاس و پرۆفاس و میتافاس و ئەنافاس. دابەشبوونی سایتۆپلازما لە قۆناغی کۆتاییدا ڕوو دەدات. egg and sperm cells are produced by meiosis in which the number of chromosomes is halved 23 chromosomes. So when fertilization occurs, resulting cell will again have 46 chromosomes. خانەکانی هێلکە و سپێرم بۆی کەمەدابەشبوون و دابەش دەبن کە ژماری کرۆمۆسۆمەکانیان بۆ نیوە کەم دەبێتەوە بۆ 23 کرۆمۆسۆم کەواتە کاتێک پیتاندن ڕوودەدات خانەی بەرهەم هاتوو دیسانەوە 46 کرۆمۆسۆمی دەبێت. قۆناغەکانی کەمەدابەشبووندا لە پرۆفازدا کرۆمۆسۆمەکان بچووک دەبنەوە پەردەی ناوەکی خانەکە تێک دەشکێنن شاڵی کەمەدابەشبوون دروست دەبێت. لە میتافازدا کرۆمۆسۆمەکان لە ناوەندی خانەکەدا دەبەسترێن بە ڕیشاڵەکانی کەمەدابەشبوونەوە. لە ئانافازدا کڕۆماتی لێکچۆکان جیا دەبنەوە دەچنە جەمسەرەکانی خانەکە و بە ڕیشاڵەکانی کەمەدابەشبوون دەبەسترێن. لە تیلۆفازدا پەردەی ناوەکی بۆ خۆیان دروست دەکەن هەریەکە لە دوو کڕۆماتی دەکە کە جیا بوونێتەوە پەردەیەکی ناوەکی بۆ خۆیان دروست دەکەن و سایتۆپلازم دابش دەبێت. لە سایتۆکینازدا سایتۆپلازم دابش دەبێت و خانەکەش دابش دەبێت بە دوو خانەی نیو و جیا. لێرە داهاتینە کۆتایی لێکچەری یەکەمی فیسیۆلۆجی